ئێرە ڕێگای دەرچوونە لە شاری سلێمانی کە پێی دەوترێت سلێمانی عەربەت. شارەوانی سلێمانی ئاگاداری نامەیەکی بڵاو کردوەوە لە پەیجی فەرمی خۆی کە لە سبەینێوە ئەم شەقامە بەربەست دەکرێت بە مەبەستی قیرتاوکردنی کە شەقامێکی بە تەواوەتی هیلاک بوو لە ڕووی قیرەکەیەوە بۆیە شارەوانی سلێمانی بۆی ئاستەنگی هاتوچۆ زۆر دروست نەبێت لە بازگەکەوە کە بازگەی عەربەتە لێیەوە دەست دەکات بە کاری قیرکردن داوا لە شۆفێران دەکات لەو شوێنانی کە قیری تیا دەکرێت side ی بەرامبەر بەکاربێن ئەو side ی کە لە عەربەتەوە دەچێتەوە بەرەو سلێمانی شارەوانی سلێمانی قۆڵی لێ هەڵماڵیوە و دەستی کردووە بە کاری قیرکردن لەوەتەی وەرزی گەرما دەستی پێکردووە لە زۆرێک لە شەقامەکانی شارەکە دەستی کردووە بە کاری قیرکردن و لە سبەینێوە ئەم شەقامە کە لە سلێمانیەوە دەچێت بەرەو عەربەت یاخود بەرەو کەلار بەرەو پێنجوێن بەرەو پارێزگای هەڵەبجە و چەندین شوێنی دیکە کە لەسەر ئەم ڕێگایەکە ڕێگایەکی بازرگانی و گەشتیاریە و هاوکات هاوڵاتیانی ئەو ناوچانەش لێرەوە هاتوچۆ دەکەم ئەگەر هاوکارە وێنەکان جۆزێتەوە لە ئێستادا کاری بڕین بۆ شەقامەکە کراوە، بۆیە لە سبەینێوە کاری قیرکردن دەست پێ دەکات، بەڵام نازانرێت کەی تەواو دەبێت و پاشان بە تەواوبوونی ئەم شەقامە کە شەقامێکی دووسایدە و ڕێگای دەرچوونە لە شاری سلێمانیەوە کە یەکێکە لە ڕێگا قەرەباڵغەکانی دەرچوونی شاری سلێمانی بۆیە گرنگیەکی زۆری هەیە کە چەندین کۆگا و ناوچەی پیشەسازی و عەلوەی سەوزە و میوەی سلێمانیش هەر لەسەر ئەم ڕێگایە و لێرەوە هاتوچۆ دەکرێت بۆیە ئەو ڕێگای کە لە سلێمانی و لە فولکەی تانجەرۆوە هەتاوەکو بازگەی عەربەت لێوە بەربەست دەکرێت و بین بین دەکرێتەوە بۆ شۆفێران بۆی ئاسەنگی هاتوچۆکە دروست نەبێت لە بەرەی کامە ناوچەی پیشەسازی لەسرە بۆی ئەو گرفت و ئاسەنگە دروست نەبێت بین بین شەقامەکە دادەخرێت ئەو شوێنانی کە کاری تیادا دەکرێت و ئەو شوێنانەی دیکەش کە کاری تێدا ناکرێت هاچۆی ئۆتۆمبێلی لەسەرە بەڵام ئەو شوێنەی کاری تێدا دەکرێت داوا لە هاوڵاتیان و شۆفێران کراوە بچنە side ی بەرامبەر یاخود لاشانی ڕێگاکە بەکاربێنن بۆ ئەوەی لێرەوە تێپەڕن هەتاکو کارەکانی شارەوانی تەواو دەبێت بەڵام هەندێک لە هاوڵاتیان بەردەوام گلەی ئەوەیان هەیە لە شارەوانی باس لەوە دەکەن کە لە کاتی دەستپێکردنی ڕۆژەکەدا یاخود لە کاتی دەوامدا ئەوان کارەکانیان دەکەن هاوڵاتیان داوا لە شارەوانی دەکەن کە لە شەودا کاتێکە شەقامەکە چۆڵە لەو کاتەدا کارەکانی خۆیان بە ئەنجام بگەێنن.